خوشویستانم او کاتتان شاد. رهبرانی ولاتانی جیهان لە شاری نیویۆرک کۆبوونه تەوا بۆ بەشداری کردن لە کۆبوونەوەی ساڵانەی ئەنجومەنی گشتی نەتەوەیە گرتوەکاندا. سەرچاوەکانی هەواڵ لە نیویۆرکەوە ئاماژە بەوە دەکەن لە کۆبوونەوەی ئەم ساڵدا قەیرانی سووریا باڵ دەکێشێ بەسەر تەواوی کۆبوونەوەی ئەنجومەنی گشتی نەتەوەیە گرتوەکان. لەگەڵ خۆ ئامادەکردنەکانی نەتەوە یەکگرتوەکان بۆ پێشوازیکردنی ڕێبەرانی جیهان بۆ کۆبوونەوەی ئەم ساڵی ئەنجومەنی گشتی UN ڕێبەرانیش خۆیان ئامادە کردووە بۆ سەوداکردن لەگەڵ قەیرانی دارایی ئەوروپا و قەیرانی چەکداری ئەفریقا و سووریاش. سکرتێری گشتی نەتەوە یەکگرتوەکان دەڵێت توندوتیژیەکانی سووریا لە کۆبوونەوە گشتیەکەی ئەم ساڵدا زۆرترین سەنگی دەخرێتە سەر. ئەم جاریان لەگەڵ ڕێبەرانی زیاتر لە 120 وڵاتدا کۆبوونەوەی دوو قۆڵیم دەبێت. سووریا لە سەرەوەی کارنامەکەدا دەبێت. لەو بڕوایەدام سووریا لە بەشی سەرەوەی حیزری هەموو ڕێبەراندا دەبێت. بۆیە دەبێت بە خێرایی ئەم دۆسیەیە چارەسەر بکەین. ڕۆژی چوارشەمە ئەنجومەنی ئاسایشی UN کۆبوونەوەیەکی ئاسبەرزی دەبێت لەگەڵ کۆمکاری عەرەب بۆ تاوتوێکردنی ڕۆژی سووریا. هیلاری کلینتن وەزیری دەرەوەی ئەمریکاش سەرۆکایەتی کۆبوونەوەیەکی تر دەکات لەسەر کێشە مرۆڤایەتیەکانی سووریا. شیکەرەوە جەفری لاورن لە نێوەندی سنچری بۆ لێکۆڵینەوە دەڵێت لەگەڵ ئەوەشدا کۆبوونەوەکان ئاستبەرزن بەڵام چاوەڕوانی ئەنجامێکی بەرچاو ناکات. لە زۆر وتاردا ئاماژە بە سووریا دەکرێت، بەڵام شتێکی ئەو تۆشی لەسەر ناکرێت. هەموو قسەی لەسەر دەکەن، بەڵام کەسێکی نەکردووە. لە پەراوێزی کۆبوونەوەی پێنج ئەندامە هەمیشەییەکەی ئەنجومەنی ئاسایش و ئەڵمانیاشدا باس لە خواستی ناوچی ئێرانیش دەکرێت و تاوتوێی هەڵوێستی تاران دەکرێت بۆ وەڵامنەدانەوەی ئەو گومانانەی لەسەر ئەو بەرنامە ناوچی هەیە. لە کرانەوەی کۆنگرەی ساڵانەی ئەنجومەنی گشتی UNدا سەرۆک ئۆباما کە لە هەڵمەتی هەڵبژاردندایە وتارەکەی ئاڕاستەی گەلی ئەمریکا دەکات. سەرۆک ئۆباما سەودا لەگەڵ ئەو دۆسیانەدا دەکات کە ئاسمانی سیاسی ئەمریکایی داگیر کردووە و سەرنجی ڕای گشتی بەلای خۆیدا بردووە. سووریا، ئێران، دڵنیاکردنی ئیسرائیل و لایەنگیرانی لەناو ئەمریکادا کە فەرامۆش ناکرێت وەک دژبەرەکان ئۆبامای پێگوناهبار دەکەن. هەروەها زۆر کەسیش گوێ لە وتارەکانی ڕێبەرانی ڕۆژەڵاتی ناوەڕاست دەگرن لەوانە سەرۆکی نوێی وڵاتی مسر. بێجگە لە قەیرانەکانی جیهان سەرکەوتنێکیش زۆر سەرنج بەلای خۆیدا ڕادەکێشێ گواستنەوە ڕۆڵ دیموکراسی لە بورما و ئامادەبوونی سەرۆکی ئەو وڵاتە لە کۆبوونەوەی ئەم ساڵدا. بەڵام شارەزا دەڵێن دەشێ سەردانەکەی ئاونگ سان سوچی ڕێبەری دیموکراسی خوازی بورما بۆ نیویۆرک سەرنجەکان بەلای خۆیدا ڕابکێشێت.